ئایا تۆ چ شتێک هەیە لەم ژیانەیا لێی بترسیت؟ یاخود ئایا چ شتێک هەیە کە تۆ بەرامبەرت بکرێت تۆ پێو ناخۆش ئەبێت؟ زۆربەی هاوڵاتیانی کە چاوپێکەوتنمان لەگەڵا کردوون زۆربەی زۆریان ئەڵێن ئێمە لە درۆکردن ئەترسین کە بەرامبەرمان بکرێت، هەندێکیان ئەڵێن لە زروفی ئەم وڵاتە ئەترسین، هەندێکیشیان ئەڵێن لە بێیاسایی ئەترسین، هەندێکیش ئەڵێ ئێمە لە مردن ئەترسین و هەندێکیشیان ئەڵێن ئێمە لە خوا ئەترسین. بەڵام ئایا خوا ئەبێ لە ناو دڵمانا بێت خۆشمان بوێت یان خوایەک لە ناو دڵمانایە لێی ئەترسین؟ لەگەڵمانا بن. درۆ لە هەموو شتێک عەزابی زیاترە. غەدر. مردن. وەڵا من لێی ناترسم لەبەرئەوەی هەر دەمرم. جا کەس هەیە لە مردن نەترسێ؟ هیچ شتێک من ناترسێنێ. درۆم لەگەر بکرێ. خیانەت. لە هیچ ناترسم. زۆر شت هەیە خەڵک لێی بترسێت. هیچ شتێک لە زوڵمی ناخۆشتر نییە. لە ژیان هەموو شتێک هەیە بترسی لێی. کە قسەی من بە غەلەت بگێڕیەوە بۆ کێکی تێ. بێ یاسایی. لە چی ئەترسم؟ لە دواڕۆژی ئەترسم. نا ڕاستگۆیی. وەڵا لە هیچ ناترسم. بەس ئەبێت لە خوای گەورە بترسی. ژیان هیچ ترسەکی ناوێ ئەوەی خوا هینابێتێ ئەوە تەواوەو. وەڵایی لە نەبوونی دەترسم. لە هیچ شتێک ناترسم چکم یەک جار لە دایک ئەبی و یەک جاریش ئەمری. لە بێ یاسایی. لە بێ یەکسانیەت. بێ یاسایی. بێ یاسایی. بێ یاسایی ئەترسم. بۆچی؟ ئەگەر یاسای نەبێ ژیان نابێ هیچ شتێک نابێت خۆشی نابێتن بەرەو ناخۆشی دەچین. لەوە ئەترسی کە یاسا نەبێت؟ نەبێتن. باشە ئەی چ شتێک هەیە لە ژیانتا بەرامبەر بە تۆ بکرێت تۆ پێو ناخۆشە بێت؟ پێم ناخۆش بێتن ئینکاری لە ژیان یعنی شتێک ڕقم بەریت بکاتن ڕق و چینە بەرامبەر تۆ ڕق و چینە بەرامبەر بکاتن تۆ هیچ شتێکت نەبی بەرامبەری. بۆ پێ ناخۆش کە ناخۆشتە زۆر. وەڵا چۆن قەناعەتم بە هەم شتێک هەیە بۆیە ناترسم. باشە خەڵکێک هەیە ئەڵێ لە مردن ئەترسم. بەڵێ. ئەی تۆ بۆ لێی ناترسی؟ وەڵا من لێی ناترسم لەبەرئەوەی هەر دەمرم. ئەی چ شتێک هەیە لە ژیانتا پێو ناخۆشە بەرامبەرت بکرێت؟ وەڵاهی پێم ناخۆشە کە بەشەرێک دوو ڕووی بێتن یانی شتی ناخۆش هەر ناخۆشە ئەوجا هەر شتێک بێ. هەنێک هەیە ئەڵێ درۆم پێ ناخۆشە بەرامبەرم بکرێت. ئاخر درۆ کورە بەشەر هەیە ئەوڕۆ درۆ نەکا هەموو زۆربەی شەخس درۆ دەکاتن بەس ئەوەی کە پێی ناخۆشە من ڕاستە پێم ناخۆشە بەس ئیحتیمالە بە خۆشم ڕەچ بکەم. وەڵاهی بە دەرەجە یەک زۆر لە درۆ کردن یان درۆ ڕووبەڕووم بێتەوە. دەرەجەی دووەم چی لێ ئەترسی؟ دەرەجەی دووەم خیانەتە خیانەتە بەس زۆر ڕقم لە درۆیە. باشە تۆ ڕقی لێیەتی یان لێ ئەترسی لە درۆ؟ بەڵێ لێ ئەترسم و ڕقیشم لێیەتی یانی شتێ ناشرینە. زۆر کەس هەیە ئەڵێ من لە خوا ئەترسم باشە بەڵام ئایا خوا ئەمان ئەبێ خۆش بێ یا خوا لە ناو دڵمانایە و لێ بترسین؟ لە خوا ترسان ئەوەیە خۆشمان نەوێ بۆی لێ ترسین یعنی لێ ترسین شتێ خوا پێ ناخۆشە نەیکەین لەو شتە ترسین نەک لە خۆ لە خوا بترسین لەو سا ترسین کە نەیکەین بەڵێ لەبەرەوەی خوا پێی ناخۆشە. وەڵا خیانەت بەڵێ. بڵێ لە درۆ کردنیش. ئێ تەبعەن درۆ یانی خیانەت هەمووی دەگرتەوە درۆیە و هەمووی مەربوتە پێکەوەن. لەو باوەڕای درۆ کردن دەرگایەک بێ بۆ هەموو دەرگا خراپەکانی تر بکاتەوە. لە لای خوای گەورەش یانی درۆ لە هەموو شتێک عەزابی زیاترە چونکە ئەگەر من هەتا هەر خراپە بکەم دەبی درۆیش لۆ بکەم لۆی بیشارمەوە بەس کە نەتام درۆ بکەم ناتوانم هیچ خراپەیەک بکەم. باشە ئەی چ شتێک هەیە تۆ لە ژیانتا بەرامبەرت بکرێ تۆ پێو ناخۆش بێت؟ بکرێ بەڕاستی وە هەر وەکو درۆ زۆر ناخۆشە بەس خیانەت بە ڕای من لە هەموو شتەکی ناخۆشترە. لە خیانەتی هاوڕێت ئەترسیت بۆ؟ تەبعەن زۆر بەسەرما هاتووە لێ. پرسیارێکت لێ ئەکەم کە ترسی لە ژیانتا تۆ لێی هەنێک کەس هەیە ئەڵێین بێڵین لە چ شتێک ئەترسی لە ژیانتا ڕەنگە لە کامێرەکە بترسێ ئەڵێن کامێرا وەک ئەوە وایە کە زۆر جار سیلاحێکی کوشندە خوا نەخواستە بەرامبەر ئەوەسێت و تۆ قسەی بۆکەی بەڵام ئێمە زۆر جار وتومانە کامێرەکە هاوڕێتە کامێرەکە ئەو ڕەفیقەتە کە ئەتوانی قسەی بۆ بکەی بە تایبەتی کامێرەی کەناڵی NRT لەگەڵمانا بن هەر لە شاری هەولێرین لەسەر بەرنامەیەک ئایا تۆ لە چ شتێک ئەترسی لەم ژیانەیا کە بەرامبەرت بکرێ یاخود پێشبینی چ شتێکەکەی تۆ بترسی لێی لەگەڵمانا بن لە چ شتێکە لە دنیای لێ بترسیت؟ وەڵایی سەراحەتەن لە وەکو کو چ بارەک؟ چ شتێک هەیە تۆ لە دنیای لێ بترسی؟ وەڵایی لە نەبوونی دەترسم. جوانە بۆ؟ نەبوونی کارەساتەکی زۆر گەورەیە. بەڕاستی نەبوونی کارەساتێکی زۆر گەورەیە بزانە نۆت و سێ و نۆت و یەک و عەفوەن ئەو شتانەم دیتووە من خەڵک برنجی نەدەخوارد سارانی پێش و جێژنە و جێژنە برنجی نەدەخوارد. لەوە ئەترسی ئەو شتە ڕووباتەوە؟ وەڵایی لەوەی ناترسم ڕوو بداتەوە لەبۆی خەڵک هەموو دنیا بەرەو پێش چووە خاستەن کوردستان بەرەو پێش چووە و دنیا عالەم لێرەیە و چەند قسوورێ دنیایە وا لێرەیە لەوەی ناترسم. تۆ لە نەبوونی ئەترسی ئەی بەرام چی شتێک بەرامبەر بە تۆ بکرێ تۆ پێو ناخۆشە مەسەلەن ئەگەر کەسێک خوا نەخواستە بەرامبەر بە تۆی بکا. وەڵاهی بەس درۆ درۆ شتەکی زۆر شتەکی لەکنە من پێ تێک دەچم بەس درۆ. درۆ دەرگای هەموو شتەکانە کە درۆ کرد هەموو دەرگا خراپەکانی تر ئەکرێتەوە. بزەبت لە ئایەتیشدایە و لە هەموو شتەکیدایە درۆ بە درۆ زۆر تێک دەچم. چ شتێک هەیە لە ژیانتا تۆ لێی بترسیت؟ خەڵکێک هەیە ئەڵێ بەیا من لە مردن ئەترسم، خەڵکێکیش هەیە ئەڵێ من لە مردن ناترسم لەبەرئەوەی کە خوا دایناوە. تۆ لە چ شتێک ئەترسی؟ وەڵای لە هیچ شتێک ناترسم چکم یەک جار لە دایک ئەبی و یەک جاریش ئەمری هەر شتێکیش لای خواوە بێ خۆشە یانی هیچ تەنانەت لە مردنیش ناترسی؟ هەموومان ئەمرین بێگومان. ئەی هیچ شتێک نییە لەم دنیایە تۆ بترسێنێت؟ وەڵای نازانم نا وەڵا هیچی وا شک نابم. مەسەلەن لەوە ناترسیت لەم وڵاتایە جەنگێ ڕووبات، لەوە ناترسی لەم وڵاتایە گرانییەکی کوشندە ڕووبا، لەم شتانە ناترسین ئێمە لە ژیانمانا؟ هیوادارم شتی وا نەبێ. ئەگەریش کورد قەت حەزی بە شەڕ نەکردووە، هەمیشە کورد پێشڕەوی بۆ ئاشتی کردووە، بەڵام ئەگەر کەسانێکیش دەستدرێژی بکەنە سەر خاک و نیشتیمان، بێگومان کورد بە ئاسانی وا خۆش نابێ و هەمیش. لەوە ئەترسی شەڕ ڕووبات؟ نا زەحمەتە زۆر. ئەی چ شتێک هەیە تۆ پێو ناخۆش بێ بەرامبەر بە تۆ بکرێت؟ خیانەت. ئایا لە نیشتیمان بێ و ئایا لە کەسی بەرامبەرت بێ خیانەتکردن لای من شتێکی زۆر گوناحە. زۆربەی زۆری ئەوانەی کە چاوپێکەوتنمان لەگەڵا کردن ڕایان وابوو کە درۆکردن شتێکی کوشندەیە یاخود درۆکردن ئەو شتەیە کە هەموومان لێ ئەترسین. ڕاستە درۆکردن دەرگایەکە بۆ کردنەوەی هەموو دەرگا خراپەکانی تر. هیوادارین ئەم دەرگای خراپە کە درۆکردنە وردە وردە دایخەین دەرگاکان بۆی دەرگای ڕاستەکان بکرێتەوە. بەلای ڕاستا بڕۆین نەک بەلای کردەوەی خراپەکانا. بەخواتان ئەسپێرم کاتێکی شاد یەکتری ئەبینینەوە. درۆ لە هەموو شتێک عەزابی زیاترە. غەدر. مردن. وەڵا من لێی ناترسم لەبەرئەوەی هەر دەمرم. جا کەس هەیە لە مردن نەترسێ؟ هیچ شتێک من ناترسێنێ. درۆم لەگەر بکرێ. خیانەت. لە هیچ ناترسم. زۆر شت هەیە خەڵک لێی بترسێتن. هیچ شتێک لە زوڵمی ناخۆشتر نییە. لە ژیان هەموو شتێک هەیە بترسی لێی. کە قسەی من بە غەلەت بگێڕیەوە بۆ یەکێکی تر یان. بێ یاسایی. لە چی ئەترسم؟ لە دواڕۆژی ئەترسم. نا ڕاستگۆی. وەڵا لە هیچ ناترسم. بەس ئەبێت لە خوای گەورە بترسی. ژیان هیچ ترسەکی ناوێ ئەوەی خوا هینابێتێ ئەوە تەواوەو. وەڵایی لە نەبوونی دەترسم. لە هیچ شتێک ناترسم چکم یەک جار لە دایک ئەبی و یەک جاریش ئەمری.